بالا بینەرانی باس نیوز لە هەرژوو یەکن سڵاوتان لێ بەدیارە. ئەمڕۆ پاش دەست بەکاربوونی پەروەردەی کەرکووک کە دوێنێ زەنگی خوێندن لە تاپخانەکانی خوێندنی کوردی لە پەروەردەی کەرکووک لێدرا، دیارە ئەمڕۆ دەستگای خێرخوازی بارزانی هەستا و بەدابەشکردنی 4000 پێداویستی قوتابیان لە جامتا و پەڕاوەکانی خوێندن. دیارە من مامۆستا ڕێبوار وەردەگرم بەرپرسی دەستگای خێرخوازی بارزانی لە کەرکووک. مامۆستا ڕێبوار او کاتون کاتی که ایو باش ولی خوشی دارم. بنابراین پای گورو میره بان و مبستی گنجی دان با سکته دی کرد ولی دزگاه که بازی برزانی همیشه کار لسر او دکا گنجی چی تایبت بسینی تابیان و پرورده و درست کردنی بینایه و ام بابتان اما پار سال ده حلمت یک ده باسی او من کدو کارکش من زیبه زیکر که کدو پیویستی به نوی چم کتاب خانه یکی ها لە هەڵمەتێکدا توانیمان 20 قوتابخانە لە شاری کەرکووک نۆژەم بکەینەوە. ئەمساڵیش بە مەبەستی گرنگیدان بە پەروەردە و قوتابیان هەستاین بە دابینکردنی نزیکەی 4000 چانپا و پەراگا بۆ قوتابخانەکان سەرەتای دەستپێکردنی پرۆژەکەمان لە گەڕەکی کوردستانە. ئەم گەڕەکە گەڕەکێکی هەژارنشینە. ئاستی جێویژیان لێرە لە ئاستێکی لاواز و نزمدایە. هەوڵمانداوە وەکو دەستگای خێرخوازی بارزانی بەردەوام کار و چالاکیەکانی ئێمە لەم گەڕەکە هەژارنشینانە بێت. لا رمضان حلمتی دا بش کردنی آزو قمان لم گرکه دست بیک کرد لا هاوین دا حلمتی دا بش کردنی آوی پاک من لم گرکه دست بیک کرد امروش با مبستی دا بین کردنی جانتا و پراوگا با ارک و واجبی سرشانی خومانی دزانیم قسمتی آون اجتماعیان تای بر لگرکه آجار نشینی کن امروش دوباره سرطای دست بیک کردنی پروژه دا بش کردنی جانتا و پراوگا لگرکی کردستان بود 4000 کتابی سوتمند دەبێت لەم پرۆژەیە ئێمە پرۆژەکە بەردەوامی هەیە ئەمڕۆ سەرەتای پرۆژەکەمانە تا بتوانین خزمەتی هاونیشتمانیانی شاری کەرکووک بگەین درێغی ناکەین کاروانی دەستپێکردنی قوتابخانەکان بەردەوامی دەبێتن لە خیلالی 15 بۆ 20 ڕۆژ هەموو ئەو شوێنانەی کە لە پلان و بەرنامەی ئێمەیە لەناو شار و لە دەرەوەی شار دەست بە پرۆسەکە دەکەین و زێبەزێری درست پاس استاجان